خلافی خوازانی خوشویست بابتی امرومان شیو جیوازکانی هاوکشی راستی هلا یکم هاوکشی راستی هلا سر شیوی لار یکتر برین بابیم زین رساکی چیه لدرسی رابردو جود من ود من هاوکشی راستی هلا رساکی بریتی لوای یکسانه که ود من وای واتا f of x بلام ایمه لیره هر وای انوسینو y یکسانه به m x کوی b و ود من m بریتیه ل لاری واتا لاری راستی هلکه و b چی بو b بریتی بو لخال یکتر برینی ستونی خال یکتر برینی ستونی یکتر برینی ستونی و کالین خال و خال بریتی ل x و y ل پولی سی پی ورت انگر دو ها که بود و زینوی خال یکتر برینی ستونی دائما که معنی کرد با صفر x که واتا خالی صفر و b بریت خال یکتر برینی ستونی باش پرسیاری چون دیتا و بو نمونه یعن پرسیاری اک معنی بیا حالی لاری راست هل و خالی یکتر برینی ستونی بدوزه و بو نمونه و الیف وای یکسانه و سی اکس کم چوار گریبان اما هاوکشه معنی داتیه پرسیاره که اللی جی اللی لاری راستی هلو خالی یکتر برین سونی و دوزو اما دین و پی رسا کمان که اوت من وای یکسانه با ام اکس کوی بی دین براور دیکی نگل ام رسا دین الین ام یکسانه ام با براور کردن دکات سی ای بی چنه بیش بریتی لسالب چوار واتا خاله کمان خال یکتر برینی ستونی بریتی لسفر و سالب چوار با بی نمونه که کور گری با علی وای یکسانه و سالب پینچ اکس کوی سی به همان شیوا حالا این y یکسانه به m x کوی b دین حالا این m کمان بریتیه ل سالب پینج و تا لاری من سالب پینجا پشن b دکاتا موجب سی کاتا خاله کمان بریتیه ل صفر و سی اما خالی یکتر برینی ستونی بسیاری کتر علی وای یکسانه به دو اکس کم هشت لین براور دیکین لگل امیا ریسایا ام اکس کوی بی ببراور کردن علین ام بریتیه لدو و بی بریتیه لسالب هشت كواتا خالة كمان بريتيه للصفر و سالب هشت هاقا داربا كاتيك ألين بيچنا أما بيه لبرسياري بيشتر بهماشيو لبرسيارا بي شو كموجبة نه اینو سینو موجب کارتا علی چی بی دکاتا سی باش لین در سیرم پرسیاره که اما گرینگ علی دو وای یکسانه به سی اکس کم
چوار ئێستاگە بین بەراوردیکە لەگەڵ ڕێساکە ئێمە وای بە تەنیاە ئە لێرە دوو هەیە لەگەڵی کەواتە ئەبی خۆم ڕزگار کەم لە چی لەو دووە کەواتە پێش هەموو شتێ ئەڵێم هەموو هاوکێشەکە دابەشی دوو بۆ ئەوی ئەم دووە نەمێنێ کەواتە ئەڵێم وای یەکسانە سێ دابەشی دوو ئەکاتە سێ لەسەر دوو ئێکس کەم چوار دابەشی دوو ئەکا بە دوو ئێستا دێم ئەڵێم بە بەراوردکردن لەگەڵ ئەم ڕێسایە ئەڵێم ئێم ئێکس کۆی بی کەواتە ئەڵێم ئێم دەکاتە سێ لەسەر دوو و بی دەکا بە سالب دوو کەواتە خاڵەکەمان سفر و سالب دوو ئەمە خاڵ یەکتر بڕی نیستو نیە باش ئەگەر هاتوو بە ئەم پرسیارە سوەرگری بەم شێوە بوو وتی وای دەکاتە پێنج ئەمە بە هەمان شێوە ئەڵین چی ئەڵین بە بەراوردکردن لەگەڵ ئەم ڕێسایە وای یەکسانە بە ئێم ئێکس کۆی بی ئایا ئێکسی تیایە پرسیارەکە نەخێر یەکەواتە ئێکس یعنی ئێم سفرە کەواتە لە ئەسڵە ئەمەیان ئەمە سفر ئێکس یعنی سفر کەڕەتی ئێکس کاکاتە سفر بۆیە نەماوە کەواتە ئەڵین چی ئەڵین ئێم یەکسانە بە سفر و بی دەکا بە پێنج کەواتە خاڵ یەکتر بڕی نیشتوونیەکەی بری تێ لە سفر و پێنج باش کەواتە ئەمە بکە ڕێساک بۆ خۆت هەر کاتێ ئەگەر هاتوو وای یەکسان بوو بە ژمارەیەک ئەوە دائیمەن لاریەکەی دەکاتە سفر یعنی ئێمی دەکا بە سفر یعنی ئەگەر هاتوو لە امتحان وتی وای یەکسانە بە پێنج و وتی لاری بۆ دۆزەوە تۆ یەکسەر بڵێ وای یەکسەر بڵێ ئێم دەکاتە سفر لاریەکەی دەکا بە سفر بەڵام ئەگەر هاتوو بەم شێوە وایە بیوتە ئێکس یەکسانە بە گریمان بە پێنج لێرە نەیوتوە وای کەواتە ئەلێرە دائیمەن ئێم ئەڵێم پێناسە نەکراوە ئەڵێم لاریەکەی پێناسە نەکراوە بۆ خاڵ یەکتر بڕی نیشتوونی بۆ ئەم پرسیارە ئەگەر هاتوو بەم شێوە بوو ئەڵێم یەکتر بڕینی ستوونی نییە کەواتە ئەمە بکە ڕێسایەک بۆ خۆت ئەگەر هاتوو لە هاوکێشەکەیە بۆ نمونە وای یەکسانە بە پێنج ئێکسی تیایە نەخێر کە ئێکس ئەگەر ئێکس نەبوو ئەوە بڵێ ئێم یەکسانە بە سفر و ئەگەر هاتوو لە هاوکێشەکەیە وای نەبوو ئەوە ئێم پێناسە نەکراوە کەواتە وەکو تێبینی ئەگەر ئێکس نەبوو ئەوە ئێم یەکسانە بە سفر و تێبینی دووەم ئەگەر وای نەبوو ئەوە ئێم پێناسە نەکراوە دووەم شێوە کەوە دیەگرین ئەمڕۆ بۆ هاوکێشی ڕاستەهێڵ ئەڵین هاوکێشی ڕاستەهێڵ لەسەر شێوەی وتمان لێرە چی لاری خاڵ ئەمە زۆر گرنگە
ڕێساگی چیە؟ ئەڵین وای کەم وای یەک یەکسانە بە ئێم ئێکس کەم ئێکس یەک. ئێم وتمان لاریە و ئێکس یەک و وای یەک بریتیە لە خاڵێک. ئێکس یەک وای یەک خاڵێکە لەسەر ڕوونکردنەوە پرسیار. هاوکێشەی ڕاستەهێڵ بنووسە لاریەکەی سالب دووەوە بە خاڵی یەک و سالب یەکدا دەڕوات. بابین شیکاریکی لە پرسیارەکەیە داوای هاوکێشەی ڕاستەهێڵی کرد و لاری داپێم و خاڵێکی داپێم، ئەوە یەکسەر بڕۆ ئەم یاسایە بەکاربێنێ، بڵێ وای کەم وای یەک یەکسانە بە ئێم کەوانە ئێکس کەم ئێکس یەک. ئێساڵێم وای کەم وای یەک چەند؟ تەبعەن ئەم خاڵە وتمان بریتیە لە ئێکس یەک وای یەک، کەواتە لە شوێن وای یەک چەندە؟ ئانەم سالب یەک. لێرە سالبانە ئەمە بێتە موجەب یەک یەکسانە. ئەی ئێم چەنە؟ ئێم سالب دووە. ئێکس کەم ئێکس یەک چەنە؟ یەکە. ئەو یەکمان دوات. ئێستا دین چیەکەین؟ خۆمان ڕزگارەکەیندا لە کەوانە، کەواتە ئەڵێم وای کۆ یەک یەکسانە سالب دوو کەڕەتی ئێکس ئەکاتە سالب دوو ئێکس، سالب دوو کەڕەتی سالب یەک ئەکاتە موجەب دوو. پاشا ئەم یەکە بەرە ئەو دیو ئەڵێین وای یەکسانە بێ بە سالب دوو ئێکس کۆی دوو کەم یەک، ئەو یەکە کە بردە ئەو دەبێتە سالب یەک، کەواتە کاتە موجەب یەک. پرسیارێکی کە ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بنووسە کە لاریەکەی چەنە؟ دەکاتە سێ و بە خاڵی و خاڵەکەشی داوا پێمان سالب دوو فاریزە سالب یەک. باش وتمە هەر کاتێ داوای هاوکێشەی کرد، هاوکێشەی ڕاستەهێڵ و لاریەکەی دابوو خاڵێکشی دابوو، دین ئەم یاسایە بەکارێنین. ئەڵێین وای کەم وای یەک یەکسانە بە ئێم ئێکس کەم ئێکس یەک. وای کەم وتمان خاڵەکە بریتێ لە ئێکس یەک وای یەک، کەواتە وای یەک چەنە؟ سالب یەک. لەگەڵ سالب ببێتە موجەب یەک یەکسان. ئێم چەنە؟ ئێم سێ. کەوانە ئێکس کەم ئێکس یەک چەنە؟ سالب دوو. لەگەڵ سالب دەکاتە موجەب دوو. ئێستا خۆمان ڕزگارەکەین لە کەوان، ئەمە وای کۆی یەک، سێ کەڕەتی ئێکس ئەکا بە سێ ئێکس و سێ کەڕەتی دوو ئەکاتە ئەمە کۆ شەش. ئێستا یەک بەرە ئەو دیو کەواتە ئەڵێم وای یەکسانە بە سێ ئێکس کۆی شەش کەم یەک، واتە وای یەکسانە بێ بە سێ ئێکس کۆی پێنج. ئەمە هاوکێشەی ڕاستەهێڵەک. پرسیارێکی تر عینەن داوای چیمان لێ کەص هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بدۆزەوە یان بنووسەوە کە لاریەکەی وتمان کە ئەڵێ لاریەکەی واتە ئێم یەکسانە بە وتیەتی لاریەکەی یەک لەسەر سێیە. پاشان ئەڵێ بە خاڵی سالب یان عەفوان سێ و سالب چواردا دەڕوات. باش بە هەماشیەوە هەر کاتێک پرسیارەکە داوای هاوکێشەی ڕاستەهێڵی کرد لاری دابوو خاڵی دابوو، ئەڕوین ئەم یاسایە بەکارین وای کەم وای یەک یەکسانە بە ئێم ئێکس کەم ئێکس یەک. وای کەم وای یەک چەنە؟ ئەمووتمان ئێکس یەکە، ئەمەشیان وای یەک. وای یەک چەنە؟ سالب چوارە. لەگەڵ سالب ئەکاتە موجەب چوار. ئێم چەنە؟ ئێم یەک لەسەر سێ. کەوانە ئێکس کەم ئێکس یەک چەنە؟ وتمان سێ. ئێستا ئەڵێم چی؟ ئەتوانم ئەم خۆمان ڕزگارەکەین لە کەوان، ئەم یەک لەسەر سێ کەڕەتی ژوورەوە یەکەین ئەکاتە ئەمە وای کۆی چوارە خۆی داگرم، ئەکاتە یەک لەسەر سێ ئێکس و یەک لەسەر سێ کەڕەتی سێ ئەکاتە
یەک سێ لەگەڵ سێ کورتە بێتەوە کەواتە بەس چوارەکە بەرە ئەودی و ئەڵێم وای یەکسانە بە یەک لەسەر سێ ئێکس کەم کەم چوار واتە کاتە وای یەکسانە یەک لەسەر سێ ئێکس کەم پێنج سالب یەک لەگەڵ سالب چوار دەکاتە سالب پێنج ئاخر پرسیار بۆ ئەم بابەتی ئەمڕۆمان ئەڵێ عینەن ئەڵێ هاوکێشەی ڕاستەهێڵ بدۆزەوە یان بنووسە کە لاریەکەی پێناسە نەکراوە ئەڵێ لاریەکەی لاری پێناسە نەکراوە وەخاڵێکشی داوە پێم خاڵەکە چیە سالب سێ پاریزە چوارە باش هەر کاتێک پرسیارەکە وتی لاری پێناسە نەکراوە ئەوە بزانە ئێمەکەمان دەکاتە یەک لەسەر سفر کەواتە ئەڵێم چی ئەڵێم وای کەم وای یەک یەکسانە بە ئێم ئێکس کەم ئێکس یەک باش وای کەم وای یەک چەنە هەمووتمان ئەمە ئێکس یەکە ئەمەش وای یەک وای یەک بریتیە لە چوار ئەی ئێم چەنە یەک لەسەر سفرە کەوانە و ئێکس کەم ئێکس یەک چەنە سالب سێ لەگەڵ سالب دەکاتە موجب سێ باش ئێستا توام چی بکەم ئەم یەکە کەڕەتی ناوکەوانیەکەم و ئەم سفرە کەڕەتی دەرەوەیەکەم بەمشیەوە کەواتە ئەڵێم کە سفرت کەڕەتی ئەمڕە کرد هەموویەکە بە سفر ئێکسانە یەک کەڕەتی ئەمڕا کاتە ئێکس کۆی سێ کەواتە بە سێکە بەرە ئەودی و ئێکس دەکا بەچەن سالب سێ باش کەواتە ئەڵێم چی هەر کاتێک وتی هاوکێشەی ڕاستەهێڵ بدۆزەوە کە لاریەکەی پێناسە نەکراو بوو یەکسەر بڵێ ئێکس یەکسانە سێرەم ئێکسەکە ئێکسی خاڵەکە چەنە سالب سێ کەواتە ئەتوان یەکسەر بەم شێوە وەڵامی بدەیت پرسیارێکی کە پرسیاری تر ئەڵێ هاوکێشەی ئەو ڕاستەهێڵە بدۆزەوە کە لاریەکەی واتە ئێم یەکسانە بە سفر و خاڵەکە چوار و پێنج بمانەمە ئێکس یەک وای یەک ئەڵێم وای کەم وای یەک یەکسانە بە ئێم ئێکس کەم ئێکس یەک وای کەم وای یەک چەنە پێنج ئێم چەنە سفرە ئێکس کەم ئێکس یەک چەنە چوارە یە سفر کەڕەتی ئەم کەوانە هەرەکا بە سفر کەواتە ئەمە نامێنی واتە وای یەکسان ئەبێ بەس پێنج بەرە ئەودی و ئەکاتە موجب پێنج سالە پێنج واتە ئەودی و ئەبێتە موجب پێنج کەواتە هەر کاتێک داوای هاوکێشەی ڕاستەهێڵی ئەگەر لاریەکەی سفر بوو ئەوە ئەتوانی یەکسەر بڵێ وای یەکسانە بە وای خاڵەکە بگەڕێ بە وای خاڵەکە چەنە پێنجە کەواتە ئەڵێمی وای یەکسانە کەواتە ئەتوانی یەکسەر وەڵام بمشي وبديت والسلام عليكم ورحمة الله وبركاته.